ئینسانی عاقڵ و ژیر ئاگاداری ماضی و مستەقبەلی خۆیەتی، ئاگادارە ئەوەی کە بەجێی دێڵێ شتی خراپ بەجێ نایەڵێت، بۆیە موسڵمان هەوڵ دەدا ئاثار و شوێنەواری باش بەجێ بێڵێ، مردیش لە دوای خۆی ئەو ئاثارە چاکەی پێ بگات، چونکی خوا پرسیار لێ دەکات لەوەی کە پێش خۆت ڕەتت کرد لەوەشی کە بەجێی دێڵیت. بل الانسان علی نفسه بصیرە خوای گەورە دەفەرموێ لەو ڕۆژە کەوا خەتم دەدەین لە دەم و زبانی بێ باوەڕەکان کە ئەڵێ خوایە من شاهیدی کەس قبوڵ ناکەم تەنها خۆم نەبێ خوای تعالی فەرمی خەتم دەدەین لە زبانی و زبانی لاڵەکەین دەمی قەپات دەکەین ئەندامەکانی دێنە وڵام و شاهیدی لەسەری خوا فەرمی ئینسان تەماشای خۆی دەکا خۆی دەبینێ لە ئەندامەکان لەسەری شاهیدن ئەمە تەفسیریکان ئینسان خۆی خۆی چاک دەناسێت مەجال درۆی نییە قسەش کە ئەزانێ قسەی ناکا خوا ئەفەرمێ ولو القا معاذیرە با عوزرەکانی پێشکەش کا و تەقدیم کا خوایە لەبەر ئەوە بوو خوایە نەمزانی خوایە زۆرێ لێکردم خوایە پێم نەگەیشت ئەمانە هیچ قیمەتێکی نییە عوزری باتڵن لێت قبوڵ ناکرێ ئینجا لە هەمووی ناخۆشتر ئەوەیە پاساو بێنیتەوە عوزر بێنیتەوە گوێت لێ نەگیرێت بۆ دنیاش وەهایە خۆت ماندوو کەی خۆت هیلاک کەی سەعی کەی وەڵام نەدریتەوە حجە بێنیتەوە دڵت پێ خۆش بێ کە نەجات نەبێ نەجاتت نەبێ خوا فەرمی ئینسان خۆی چاک دەناسێت چاک چاک خۆی ناسێ هەموو کەسێ خۆی ناسێ بای چنێکە زبانی دائەخرێت و ئەندامەکان دی لە قسەکردن دوای ئەوەی زبان کرایەوە هەرچەندە عوذر بێنی عوذر قبول ناکرێ ئەندامەکان شاهیدیاندا دەست و پێ و گۆشت و پێستەکە شایەتیان لەسەرت دا.